ئەم کاتتان باش خوێندکارانی خۆشەویست بە هیوای سەلامەتی و تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان. لە ڤیدیۆی ئەمڕۆمانە کۆتا بەشی ئیپسۆدی 5 واتە سێهەم پارتی The Man of the Island تان بۆ باسەکەین. ئێمە لە پارتی پێشووە ئەگەر بیرتان مابێ ئەخیر شت باسی ئەوەمان کرد کە جیم started to run as quietly and as quickly as he could, and he started to think that he might be killed by one of the mutineers, or if he stays on the island he might die with starvation. Okay, so he did not know what to do, but as he was running through the woods, a new fright made him stop suddenly. Okay, ترسێک دوای ئەوەی ترکە ڕائەکا و هەر بیرەکاتەوە مێشکی هەرەڵێ تۆ بڵێ من بمرم بمکوژن من لاچێ نەکست بم مەسەن ئێستا دوو کەسیان کوشت چۆن من بگەڕێمەوە بۆ ناو شپەکە ئۆکەی لەوانەیە لە برسانە بمرن بەم بیرکردنەوانەوە بە خێرایی ڕائەکا لە پڕێکە ترسێکی تر ستاپی جیمەکە. باشە بزانین ئەو نیو فرایتە چییە؟ ئەو نیو فرایتە The Man of the Island خوێندکارانی خۆشەویست. پیاوی ناو دوورگەکە The Man of the Island. Okay. بزانین چیمان پێڵێ جیم. Something had jumped with great speed behind a tree. It could have been a bear or a man or a monkey. I could not tell. So something had jumped with a great speed behind a tree. باشە شتێک زۆر بە خێرایی جەمپی کردبوو لە یعنی لە نێوان دارەکانە لە دارێکەوە بۆ دارێکی تر. جیم بزەبت نازانێت چی ئەڵێ لەوانە بوو بێر بێ باشە ورچ بێ لەوانە بوو مان بێ ئینسان بێ or a monkey مەیمونێک بوو بێ. I could not tell نازانم یعنی دڵیانە بووم. Okay. I was very frightened and I could not move. زۆ ترساوە جیم چونکە نازانێ ئەم شتە چییە لە جێگی خۆی ڕێکوەستاوە ناتوانێت بجوڵێ. Then I saw it again running on two legs. It was little bit highlighted. Okay, it was dark and strange and bent over, but I knew that it was a man. Okay, so again Jim saw the thing, okay, and it was running on two legs. لەسەر دوو قاچ ڕائەکا. Okay, ئەگەر ئانمڵ بێ ناتوانێت لەسەر دوو قاچ ڕابکە مادام وایە ئەبێ ئینسان بێ بەڵام چۆن جیم وەسفیمان بۆکە ئەڵێ it was dark تاریکە ڕەنی strange شکڵەکەی زۆر غەریب و سەیر و سەمەرەیە and it was bent over و هەروەها نوشتاویشەتەوە. But I knew that it was a man. بەڵام تەکید بوومەتەوە کە ئینسانێکە کەواتە the man that Jim saw was dark ئەمە وەسفەکانیەتی it was strange and it was bent over. I had a pistol with me, Jim چی پێیە پستڵێکی پێیە and that now made me feel a little braver. I started to walk to where the man was. He had been hiding behind a tree, but as soon as I came closer, he stepped out to meet me. Okay, so Jim had a pistol with him. پستڵێکی پێیە باشە کەوای لێکە هەست بە ئازایەتی خۆی بکە سیلاحێکی پێ دەمانچەیەکی پێیە وای لێکە کە هەست بکە ئازایە هەست بە ئازایەتی خۆیەکە لەبەرەوە وردە وڵکەکە بەرەوکوێ بەرەو ئەو شوێنەی کە مانە پیاوەکەی لێ ئەم strange personەکەی لێ باشە لەکوێ خۆی شاردە بۆ ئەم زەلامە he hid behind a tree لە پشتی دارێکەوە خۆی شاردۆتەوە. But as soon as Jim was closer to the tree هەرکە Jim تاو نزیک بۆ لە دارەکە he jumped out to meet him یان stepped out to meet him یەتە دەرەوە لە پشتی دارەکە و ئێستا لەگەڵ جیمە face to face بەرامبەر یەکترین باشە Okay بزانین چی ڕۆیە. Who are you? I asked. Jim ئەڵێ تۆ کێی؟ Okay بزانین لە چی؟ Ben Gunn, he answered. I'm poor Ben Gunn and I haven't spoken to anyone for 3 years. Okay.
ئەم کەسەی کە دارکە و bent over و strange ببورن ناوی چییە؟ ناوی بێنگەنە. ئۆکەی خۆی باسی خۆیەکەڵێ من پۆ بێنگەنم، من بێنگەنی فەقیرم داماوم. And I haven't spoken to anyone for 3 years. 3 ساڵە لەگەڵ هیچ کەسێکا قسەم نەکردووە. Okay, so who's the man of the island? The man of the island is Ben Gunn. Okay, Ben Gunn is the man of the island. Okay, so Jim saw something. It was jumping from one tree to another, okay, or behind the trees. He could not tell us what was it. He thought that it might be a bear, it might be a man, it might be a monkey. But then he saw it again, like running on 2 legs. So he was sure that it was a man, not any kind of animals, okay? And he described the thing or the man as a dark, strange and bent over, okay? So Jim had a pistol. Because he had a pistol, he felt brave. So he started to walk to the place where the man was hiding. Okay, it was behind a tree. And when he was close enough to the tree, the man stepped out to meet him. وتمان جيمو بياوكا, okay? جيمو Ben Gunn está close enough to each other. Okay, so Jim asked the man about his name or who he was. He said that Ben Gunn, and he said that he's poor Ben Gunn and he hasn't spoken to anyone for 3 years. بوماوي 3 ساڵ لەگەڵ هیچ کەسێکا قسەی نەکردووە. 3 years, I cried. Jim ئەڵێ 3 ساڵ قسە لەگەڵ کەس نەکردووە شتێکی سەیرە. I could now, اینجا لێرەوە Jim وەصفیمان بۆ کات چونکە ئێستا face to face بینێ. I could now see that he was a white man, but that his skin had burned by the sun and he was wearing bits of old seaman's clothing, and these bits were held together with sticks, various buttons and bits of string. He had an old belt around his waist, which was the only thing that looked normal about him. Okay, زۆر گرنگە ئەم پێناسەیە یا ئەم وەصفە. Okay, ئێستا جیم بە تەواوەتی ئەیبینێ. باشە خۆی white بووە. باشە کاتە ببورن. Okay, پێشتر ئەم پیاوە he was white. was ئاگادار بە. He was white. پێشتر سپی بووە. بەڵام چی لێ هاتووە؟ His skin had been burned by the sun, but his skin had been burned by the sun. يعني خۆی سپیە بەڵام بەهۆی هەتاوی زۆرەوە کە بە بەردەوامی لێیاوە بە تەواوەتی پێستی سوتا و تاریک بووە چونکە لەسەرەوە جیم پێوتی نوتی it was dark تاریک بووە لەبەرەوەی سوتاوە پێستی. اینجا چۆن وەصفی ئەو جلانەی بەریەکە ئەڵێ چی؟ He was wearing bits of old seaman's clothing. ئەو جلانی کە لە بەریاماوەتە هەمووی پارچە پارچەیە. جلی دەریاوانە ئەوەی کە لە بەریاتی بەڵام بە پارچە پارچەی ماوەتەوە پێوەی. ئۆکەی یعنی bits of seaman's clothing واتە پارچە پارچەی جلی سیمەنەکانی پێماوە. And these bits were held together. ئەم بتسان ئەم پارچە پارچەیەکە ماتۆ چونکە هەمووی دڕاوە وەکو بڵێ هەمووی دووریوەتەوە بەیەکەوە بەچی بەیەکەوە ستیک کراوە بەستراوەتەوە بەیەکەوە بەچی بە sticks بە چیلکە. باشە کەواتە the clothes were held together with G, sticks, various buttons, یەک دنیا قۆبچەی پێوەیە, bits of strings لەگەڵ پارچەی زنجیر. بەمانە قوماشەکەی بەیەکەوە هەرچۆنێ نەبێ بەستۆتەوە. اینجا پێمانەڵێ چی؟ He had an old belt around his waist. چی پێوەیە؟ پشتێنێکی کۆن بە قەیەوەیەتی, which was the only thing that looked normal about him. کەواتە ئەگەر بۆمان هاتەوە وتی what was the only normal thing about Ben Gunn? The only normal thing about Ben Gunn.
Okay, it was the belt which was around his waist. So the only normal thing about Ben Gunn was his belt which was around his waist. Okay, كاتب بعجاركي كوصفي أم بياو بلينوا. He was a white man, but he had, or his skin had been burned by the sun, so it looked dark. He was wearing beads of old seaman clothing, and these beads were held together with sticks, various buttons, legal bits of strings. Inja. The only normal thing about him was what? Was the belt which was around his waist. Okay, old beltisha طبعا belty تازانية. Okay, بزانين أم بياو بو لم island بو بيمانالي he hasn't spoken with anyone for 3 years بو بواسي أومان بو أكا كجلكاني أمن دكوننو هموي پارچە بو شی بوتوا. Okay, لێرە باسیەکە I was marooned 3 years ago, he said. I had heard the word and knew that it meant being left alone by your shipmates on distant island with only a gun to survive. Okay. بما نلتشي بين gun, I was marooned 3 years ago. وشيك مان هي بيوتي مارون يعني چی؟ يعني الرفيقة كاني خود شيب ميتا كاني خود كلا شبكة لقلتان بتنها بجيو بيلن لا دورجيكي دور باشا ويك دمان تشب بني بوئوي بميني توا باشا. اوكي ام كي مارون تكراوا 3 years ago. Ben Gunn was marooned 3 years ago. باشا. جيم بيمان الله يلي I had heard the word. الله أموشين بيستوى بيشتر. يعني چي آلي روا definitioni marooned man بوكا. It meant being left alone. أما زوجرنجا by your shipmates on a distant island with only a gun to help you survive. Kawata, what is marooned? Marooned meant that to be left alone by your shipmates on a distant island with only a gun to help you survive. Kata garbo man betawa, bale, what does the word maroon mean? It means that being left alone by your shipmates with only a gun to help you survive on a distant island. Okay? زور وريابا ام بيناسي بمزبوطي بزانا. باشا ناوي مان اوف ايلاندكا كناوي بنغانا باشا انجا وصفي ام بياوة شكلي چونا the only normal thing about him ابي امانة بزاني. اوكي باشا انجا چی مان بيله امش زور گرنگا. I have lived on goats, berries and fish since then, he continued. You haven't got a bit of cheese with you, have you? I've been dreaming of cheese. Okay, so how have Ben Gunn lived? Okay, how have Ben Gunn lived on this island alone? Okay, or what did he eat? چی خواردووە یان چۆن ژیاوە. پێمانەڵێ Ben Gunn ئەڵێ چی؟ ئەڵێ I have lived on goats ئەمە number 1, number 2 berries, number 3 fish since then لەسەر گۆشتی بزن berry واتە تووەکان باشە لەگەڵ fish ماسیە ژیاوە. اینجا یەکسەر بەجی مەڵێ چی؟ You haven't got a bit of cheese with you, have you? ئەڵێ هیچ پارچە پەنیرێکت پێ نییە لەگەڵ خۆتە وایە I have been dreaming of cheese. خەو بە پەنیرەوە ئەبینم دیارە زۆر حەزی لە پەنیرە ئەم پیاوە چەند ساڵە 3 ساڵەنەی خواردووە یەکسەر یەکەم شت کە داوایەکە لە جیم چییە؟ چیزە. وریابە لەوانەیە لە یەکێک لە چۆیسەکانی ئەم پرسیارەیە ئەگەر بۆمان بێتەوە چیزمە ئیتیابێ باشە؟ چیز وەڵامێکی ڕاست نییە چونکە ئەم لەسەر چیز نەژیاوە. He dreamed of cheese. خەوی بە پەنیرۆ بینی و ئەمەی حەز لێ و داوا لە جیمەکە کە چیزی باتێ بەس خۆی لەسەر goats و berries و fish ژیاوە باشە. ئێگەر وتی what was the first thing he asked Jim for? He asked for cheese. Okay? داوا لە جیمەکە کە چی باتێ؟ پەنیری باتێ چیزی باتێ. Okay.
Provided that I got on board again, I said, you will have lots of cheese. ئەڵێ ئەگەر چوینەوە بۆ ناو کەشتیەکە on board شپەکە زۆرمان هەیە لەو چیزە. On board, he repeated. What's your name? He asked. کەشتی شتێکی سەیرە بەلایەوە چونکە ئەم 3 ساڵێکە لەوێ بووە دیارە هیچ کەشتێک نەهاتۆ بۆ ناوەیە بۆ ئەوەی کە ڕزگاری ببێ. یەکسەر لە جیمە پرسیڵێت تۆ ناوت چییە؟ ئەڵێ من ناوم جیمە. ئەوکەی. لێرەوە دسیژنەکانی بێنگەنمان هەیە. Well, Jim, I've thought about it on this lonely island and I'm a changed man. لە زۆر بیرم کردووەتەوە لەم ئایلندەیە لەم دوورگەیە بەتەنها ئێستا من کەسێکم زۆر گۆڕاوم. یعنی بە بیرکردنەوەکانی بڕیاری یاوە کە شخصێتی خۆی بگۆڕێ ببێ بە کەسێکی باشتر. بزانینەڵێ چی؟ ئەمانەی کە گۆڕانکاری تیا ڕوویاوە. You won't see me drinking rum again or, well, just a little for luck, of course. And I am going to be good. And he looked around him carefully. I am rich, rich. And I will tell you something. I will give you some of it since you were the first man to find me. Okay. باشە ئەو شتانەی یاخود ئەو گۆڕانکاریانەی کە لە بێنگەنا ڕویان یاوە باشە یا بەحساب ئەو گۆڕانکاریانەی کە لە خۆیان ئەیکات لە مەودووە یەکەم ئەڵێ چی؟ یەکەم You won't see me drinking rum again. ئەڵێ جارێکی تر نامبینیتەوە من rum بخۆمەوە مەشروب بخۆمەوە. Oh well, just a little for luck. تۆزێک ئەو جارە بۆ بەخت باشە مەسەلەن لە لای خۆمانەڵێ کابرا ناخواتەوە تەنها لە مناسباتانە بێ باشە میش تقریبا قسەیەکی واهەیە کەواتە you won't see him drinking rum again ئەمە number 1. number 2 and I am going to be good ئەڵێ لە مەودوابم بە ئینسانێکی زۆر باش. and number 3 کە لە هەمووی گرنگترە he looked around him carefully and said I am rich باشە پێشتر ئەم پیاوە rich نەبووە ئێستا richە وریابە باشە کەواتە یەکەمیان you won't see him drinking rum again. number 2 he will be a good person. number 3 he is rich باشە he is rich. اینجا ئەم پیاوە دیارە وعدێکی لەگەڵ خۆیە و توێتی هەر کەسێک منی دۆزیەوە یەکەم جار و ڕزگاری کردم هەندێک لەم پارەی خۆمی ئێمێ باشە سۆڵە چی I will tell you something I will give you some of it since لێرا بەمانای because you were the first man to find me. So, Ben Gunn is going to give some of his money to Jim because he was the first person to find him. Okay. So, what are the things that Ben Gunn is going to change in his life, okay, after he would be saved? Number 1, no one would see him drinking rum again. Number 2, he's going to be a good person. Number 3, he is rich. Okay, and since Jim was the first person to find him, to help him, he will give some of the money to him. Okay, باشا. لێرەوە ئێمە شتێک گێت بە مێشکمانە کە ئەڵێ he looked around himself carefully ئەها بە وریایۆسێکی دەوروبەری خۆی کابووی بزانێت کەس گوێی لێ نییە باشە اینجا هەڵێ I am rich بۆمان دەرەکەوێ ئەم شوێنە کوێیە Treasure Islandە باشە ئەگەر ئەم پیاوە پێشتر ریچ نەبوو بێ لە ناو ئەم ئایلندەیە بەبێ ئەوەی هیچ ئیشێک بکە بەچی ریچ بووە ئێستا باشە بەچی دەوڵەمەند بووە یەکەم شت کە بە مێشکمانایە دیارە ئەم پیاوە کە 3 ساڵ بێ لە ناو ئەم ئایلندەیە بێ باشە کە 3 ساڵ بێ لەم ئایلندەیە بێ دیارە ترێژەرەکەی دۆزیوەتەوە ئیتر دوایی ئەزانین ئەمە چۆنە. But with that, he suddenly looked frightened and held my hand hard. It's not Flint's ship you are from, is it? He asked. لە پڕێکە یەکسەر ترسا. سێرێکی کرد و بە ترس و هینێکەوە و تون دەستی جیمەگری و پێڵە چی؟ ئەڵێ تۆ لە شپەکەی فلنتەوە هاتووی کەواتە ئەم پیاوە کێ ناسێ؟ کاپتن فلنتە ناسێ. Okay. This gave me hope. ئەمە هۆپێکە بۆ جیم بۆ لەبەرەوەی ئەمیش فیێری هەیە لە فلنت کەواتە ئەمیش فلنتی خۆش ناوێ لەبەرەوە میوتنیێرزەکانیشی خۆش ناوێ. Okay. پێمانەڵێ چی؟ Perhaps I had found someone who would help me. یەکسەر بیرەکاتەڵێ
تاو یەکێکم دۆزیەوە کە ئەتوانێ یارمەتیم بات چونکە ئەمیش فلنت و میوتنیێرزەکانی خۆش ناوێ یا پایرەتەکانی خۆش نابێ. No, it's not Flint's ship. Flint is dead, I replied, but there are some of Flint's crew aboard, which is bad news for the rest of us. باشە. لێرەوە شتێکمان بۆ دەرەکەوێ بۆمان دەرەکەوێ کە کاپتن فلنت لە ماوەی ئەم 3 ساڵەیە مردووە چونکە بێنگەن ئاگادار نییە کە فلنت مردبێ. باشە لێرەوە بۆمان دەرەکەوێ کە لەو ئەچێ لە ماوەی ئەم 3 ساڵەیە کاپتن فلنت مردبێ چونکە بێنگەن ئاگادار نییە. ئێستا جیم پێڵێ ئەڵێ no, it's not Flint's ship. نەخێر ئەمە کەشتێکی فلنت نییە و فلنتیش دێدە فلنت مردووە. باشە ئەڵێ بەڵام یەکسەر پێڵێ هەندێک لە فلنت's crew لە ناو شپەکەی ئێمەیان کە ئەمە هەواڵێکی ناخۆشە بۆ ئێمەش. باشە یعنی جیم ئەوێ دڵنیایی باتێ کە ئەم لەگەڵ جەماعەتی فلنتان نیە پایرەت نییە. ئۆکەی باشە بزانین ئەڵێ چی not a man with one leg he said. ئەڵێ ئەی ئەو پیاوەتان لەگەڵایە کە یەک لێگەکەی هەیە. باشە کێ one leggedمانە؟ سیلڤە. ئەبێ ئەم سیلڤەرە چەند زاڵم بوو بێوا هەمویان ئاوا لێ ترسن. باشە گەر بیرتان بێ لە ئیپسۆدی یەکە یەکەم کەس کە کاپتن بیلی بۆنز بە جیمی وتوتی keep your eyes open for a man with one leg. باشە ئێوە لەوە ترسا. ئێستا ئەمیش یەکسەر ئەڵێ چی one leggedمانەکە. باشە Silva, I asked. Ale Silverale? Yes, that was his name. If you were sent by him, then I am a dead man, he said quietly. وقلت راستكي ناوي أو أبو ناوي سيلفر بو لأجر أو توينار دبي طاو من هلا استوى قبري بخوم هلا كان مو مردوم. Okay. I had decided what to do in a moment. إتركا جيم دلنيا أبيتوا كبنغان هيج حەزی لە جەماعەتی فلنت نییە حەزی لە پایرەتەکان و میوتنیێرزەکان نییە لەبەرەوە بڕیارەیە چی بکە. I had decided what to do in a moment. I told him all about our voyage and the crisis we were now in. He listened carefully and then he said, you are a good lad. Don't you worry. Bengan will help you. Now do you think your squire would pay me well to help him and take me back home on the ship? اوكي لو دقيقة يكسر جيم بريارة چی بکە هەموو ئەو شتانی کە لە ڤۆیەجەکەیان ڕوویاوە ئیتر مەسەلەن هەر لە مردنی مستر ئارۆوەوە دوای what he heard in the apple barrel اوكي ئەمانەی هەمووی بۆ چی گێڕایەوە بۆ بەنگەن گێڕایەوە. باشە و ئەو کرایسزانەی ئەو قەیرانانەی کە ئێستا ئەمانتیایان زۆ بە وریایی گوێی بۆ جیم گرت و دوایی پێی دوتی تۆ کوڕێکی باشی لاد یعنی گود بۆی. ئۆکەی وتی مەترسە بێنگەن will help you کەواتە دڵنیا بووینەوە کە بێنگەن هێلپی کێکە هێلپی ئۆنستمێنەکانەکە. باشە دوایی داواکاری هەیە لە جەماعەتی ئۆنستمێنەکان ئەڵێ چی do you think your squire would pay me well to help him. ئەڵێ تەسەوڕەکەی ئاغاکە پارەیەکی باشم باتێ ئەگەر من یارمەتی ئێوە بم. باشە ینی ئەم خۆی ڕچیشە کەچی هەر حەزی لە پارەی ترە کەواتە یەکەم ریکوایرمنتی یەکەم داواکاری کە یارمەتی جیم و ئەوان باچیە squire should pay him well. باشە ئەبێ سکوایر پارەی باشی باتێ. دووهەم داواکاری چیە take me back home on the ship و لەگەڵ خۆشیانە بیبەنەوە بۆ ماڵەوە یعنی بیبەنەوە بۆ وڵاتەکەی خۆی ڕزگاری بکەن لەناو ئەم ئایلەندە. کەواتە Bengan required two things from Jim okay in return of helping them. Bengan دوو داواکاری هەیە لە جیم بەرامبەر بەچی بەرامبەر بەوەی کە یارمەتیان بە. یەکەم داواکاری squire should pay him well squire پێویستە پارەی باتێ. دووهەم he had to promise to take him back home و ئەبێ وعدیش باکە بیگەڕێنێتەوە بۆ وڵاتەکەی خۆی لەگەڵ خۆیانە. باشە the squire is a gentleman and anyway if we don't have the others we will need you to help sail the ship home I said. ئەڵێ squireکە واتە ئاغاکە جەنتڵمەنە یعنی کەسێکی سەخی و دڵباشە
دڵنیام کە پارەتەیاتێ و لەگەڵ ئەوەشە ئەگەر ئێمە مەسەرەن پایرەتەکانمان لەگەڵانە بێ سێڵەرەکانی ترمان لەگەڵانە بێ لە شپەکەیە بە دڵنیاییەوە پێویستمان بە خەڵکێکی ترە بۆ ئەوەی سێڵی شیپەکە بکەن لەگەڵمانە شیپەکەمان لەگەڵا لێ بخڕن وەنیە کاتە if we don't have the others we will need you to help sail the ship home یعنی دڵنیایی ئەیا بە بێنگەن کە هەردوو شتەکەی بۆ جێبەجێکرێ هەم پارەی ئەێنێ و هەمیش ئەیبەنەوە لەگەڵ خۆیانە بە شیپەکەیان well he continued وتی باشە مادام وایە I will tell you some of my story بزانین ئەم بێنگەنە کێیە و بۆچی ڕێککەوتۆتە ئەم ئایلندە بۆ بەتەنهایە بۆ 3 ساڵە بەتەنهایە لێرە هەموویمان بۆ باسەکەم بزانینەڵێ چی ئەمە ستۆریەکەی بێنگەنە I were on Flint's ship when he went to bury the treasure. He took 6 strong sailors with him, but he came back alone. He had killed them all. Billy Bones was the ship's mate, and Long John looked after the supplies. Well, I was on a different ship 3 years ago when I saw this island again. Boys, I said, let's stop and get Flint's treasure. The captain wasn't happy, but for 12 days we looked for it and found nothing. Every day they got angrier and then they said, here is a gun, a pickaxe and a spade. Find it yourself. Then they all went aboard and left me here. But I have been busy these 3 years. See, and guess what? He winked at me. Okay, بابزانین ستۆریەکەی بێنگەن چییە؟ پێمانەڵێ چی یەکەم شت؟ پێمانەڵێ I were on Flint's ship when he went to bury the treasure. کەواتە بێنگەن was one of Flint's crew. کەواتە ئەڵێن چی؟ ئەڵێن بێنگەن was one of Flint's crew. باشە یەکێک بۆ لە کڕوەکە لە کەشتێوانەکان لە شپەکەی فلنتە باشە بۆ وەزی بەکار نەهێناوە لێرە وێری بۆ بەکارهێناوین لەبەرەوەی ئەمە ئەنئەجوکەیتد وەیە واتە کەسێکی نەخوێنەوار کە زۆر شارەزایی لە گرامەرانیە هەر قسەکەی بکە بۆیە وێری بەکارهێناوە کاتە وتی I was on Flint's ship when he went to bury the treasure. ئەو کاتەکە فلنت چووە بۆ ئەوەی ترێژەرەکە بێری بکە بیشارێتەوە ئەم لەگەڵیانە بووە باشە لەناو شپەکەیە بووە فلنت چی کردووە ئەم هیە ئەگەڕێتەوە بۆ فلنت ئاگادار بە He took 6 strong sailors with him. 6 کەشتێوانی زۆر بەهێزی لەگەڵ خۆیان برد و ترێژەرەکەیان گواستەوە بۆ ناو ئایلندەکە بەڵام بەڵێ چی but he came back alone بەتەنها فلنت هاتەوە he had killed them all هەر شەشیانی کوشت بوو بۆ ئەوەی هیچ کەسێک شوێنی ترێژەرەکەی نەزانێ لەکوێ دایناوە باشە کەواتە وتی I was on Flint's ship when he went to bury his treasure. He took 6 strong sailors with himself, but he came back alone because he had killed them all. باشە ئەڵێ Billy Bones ئیشی چی بووە لەو شیپەیە he was the ship's mate طبعاً ئێمە هەمومان نەزانین کە Billy Bones ship's mateی کێ بووە Captain Flint بووە Long John looked after the supplies ئەزانین کە ئیشی Long John Silverیش چی بووە he was looking after the supplies و خۆشی باسیەکە لە ئیپسۆدی 4 باشە ئەمە تا ئێرە باسی ئەو کاتەی بۆ کردین کە فلنت ڕۆشتووە بۆ بێری ترێژەرەکەی باشە ئیتر دیارە ئەم بێنگەنە جیابۆتەوە لە جەماعەتی بێنگەن ببوورە لە جەماعەتی کاپتن فلنت باشە دوایی پاش ماوەیەک بۆمان باسەکە ئەڵێ I was on a different ship 3 years ago 3 ساڵ لەمەوە پێش لەگەڵ کەشتێکی جیاوازە و لەگەڵ کروویەکی جیاوازە لەگەڵ کاپتنێکی جیاوازە باشە کەواتە ئەمەیان شپەکەی فلنت نەبووە وریابە شپێکی تر بووە چونکە پێمانەڵێ چی ئەڵێ I was on a different ship لەسەر شپێکی جیاواز بووم کەی 3 years ago when I saw this island again بە سوتفە دیارە بەلای Treasure Island هاتوونەتەوە جارێکی تر کە پاسەکەن بای کەیەن بەلایە Le boys, یەکسەر پێم وتون I said, let's stop and get Flint's treasure. ئەڵێ با بۆستین و بڕۆین چی بدۆزینەوە؟ ترێژەرەکەی فلنت بدۆزینەوە. کەواتە 3 years ago, Ben Gunn was on a different ship with a different captain and with a different crew. So Treasure Island again.
بینیەوە جارێکی تر. And he asked the sailors to stop and to find Flint's treasure. باشە. ئەڵێ چی؟ The captain wasn't happy. Captain نەکەیان ئەو کاپتنی ئەو شیپەی کە لەگەڵیا بووە هیچ ئەم شتەی پێخۆش نەبووە بەڵام هەڕازی بووە. And for 12 days we looked for it. They searched or they looked for the treasure for how many days? For 12 days but found nothing. هیچیان نەدۆزیەوە. یعنی بۆ ماوەی 12 ڕۆژ ئەم کروەی کە لەگەڵ بێنگە نابوون لە ناو شیپەکەیە گەڕاون بە دوای ترێژەرەکە بەڵام هیچیان نەدۆزیەوە. Every day هەموو ڕۆژێ یعنی ڕۆژ لە دوای ڕۆژ they got angrier and then they said ڕۆژ لە دوای ڕۆژ تووڕەترە بوون چکە هیچیان نەدۆزیەوە. لە کۆتاییە بە بێنگەنیان وچی here is a gun, a pickaxe and a spade. وتیان ئەمە دەمانچەیەک و خاکە نازێک و هینێک تەورێک بڕۆ خۆت بیدۆزەرەوە. باشە پیکاکسێک و سپەیدێک و گەنێکیان ناوەتێ بڕۆ خۆت بیدۆزەرەوە کەواتە بە تەنها جێیان هێشتۆ لە ئایلەندەکە واتە ماروندیان کردووە. باشە they all went aboard and left me here. ئەڵێ هەموو بە جێیان هێشت و خۆیان ڕۆشتن. کەواتە با بێڵێنەوە وتی من یەکێک بووم لە ئەو کەسانی کە لە شیپەکەی کاپتن فلنتا بووم ئەو کاتەی ڕۆشتووە ترێژەرەکەی بێری کردووە. 6 strong sailor لەگەڵ خۆیان بردووە بۆ ناو ئایلەندەکە بەڵام باقیات لە ناو شیپەکەی فلنتا ماونەتەوە. باشە کە ترێژەرەکەیان بێری کردووە کاپتن فلنت هەر 6 پیاوەکەی کە لەگەڵ یا بۆ کوشتێتی و he came back alone. باشە بۆ ئەوەی هیچ کەسێک شوێنی ترێژەرەکەی نەزانێ. ئەمە ئەوە اینجا دوایی باسی بۆ کردین وتی لەو کاتەیە بیلی بۆنز شیپسمیت بووە Long John Silver was looking after the supplies بووە. باشە ئەمەمان باس کرد. دوای ئەوە ئەم پیاوە ئەم بێنگەنە جیا بۆتەوە لە جەماعەتەکەی فلنت بە سوتفە 3 ساڵ لەمەو پێش 3 years ago. He was on a different ship. لەناو شیپێکی جیاوازا بووە. یعنی شیپێک نا کە کاپتن فلنت و ئەوانی تیابن شیپێکی تر بووە. They saw Treasure Island again. بە سوتفە کە بە شیپەکە ئەڕۆن بە ئاوەکەیە Treasure Island بینێتەوە. یەکسەر داوا لە سیلەرەکان و لە کاپتنەکانەکە کاپتنەکە ئەکا ببورن کە بوەستن و Flint's treasure بدۆزنەوە. یەکەم جار کاپتنەکە was not happy هیچ پێی خۆش نەبوو بەڵام لەگەڵ ئەوەشدا they searched for 12 days بۆ ماوەی 12 ڕۆژ لەگەڵ بێنگەنا ئەم سیلەرانە و ئەم کاپتنە و ئەم شیپە وەستان و بە دوای Flint's treasure گەڕان بەڵام they found nothing. هیچیان نەدۆزیەوە. Day after day ڕۆژ لە دوای ڕۆژ they got angrier تووڕەترە بوون لە ڕۆژەکانی تر چکە هیچیان نەدۆزیەوە. And finally they gave Ben Gunn a gun, a pickaxe and a spade and they asked him to search for himself. وتیان بڕۆ خۆ بیدۆزەرەوە ئێمە بەجێتە هێڵین. So they left him and they went on board the ship and they gone. بەڵام پێمانەڵێ چی؟ I have been busy these 3 years. ئەڵێ ئەم 3 ساڵە من مەشغوڵ بووم بۆ خۆم لەم ئایلەندەیە. بە چیەوە؟ Guess what؟ ئەڵێ تەسەوڕەکەی چی بێ؟ And he winked at me. Winked یعنی چاوێکی لێ داگرتم. کەواتە he was busy with searching for the treasure. کاتە بە چیەوە مەشغوڵ بووە؟ بە گەڕان بە دوای ترێژەرەکەوە. باشە؟ دۆزیوێتیەوە؟ بەڵێ چۆن نەزانم دۆزیوێتەوە چونکە لەسەرەوە وتی چی وتی I am rich. باشە وتی من دەوڵەمەندم. ئەوکەی. ئێستا جیم هەرگوێی گرتووە. دوایەوە جیمەڵێ چی؟ But how are we going to get back on board? I asked. ئێڵێ باشە ئەم قسانی تۆیکی ئۆکەی دەسە خۆش بێ لەشە ساغ بێ ئەلحەمدوللا کە سەلامەتی ئۆکەی بەڵام باشە دەی ئێستا ئێمە چۆن بڕۆینەوە بۆ ناو کەشتێکە جارێکی تر ئێستا چونکە جیم ناتوانێت لەگەڵ میوتنیەرزەکانە بۆ بەلەمانی کە پێیان بوو بگەڕێتەوە ئۆکەی so how are we going to get back on board چۆن بگەڕێینەوە بۆ ناو شپەکە oh he said حەلی پێیە بزای حەلەکەی چێ بێنکەن I have made a small boat I keep her under the white rock بەلەمێکی بچکۆلەی دروست کردووە لۆکیشنەکەی شوێیە He put her under the white rock لەژێر بەردەسپیە گەورەکەیە دایناوە. دیارە ئەم بەردەسپێ شوێنێکی زۆر وازەحە یعنی هەر کەسێک بچێتە ناو ئایلەندەوە ئەم شوێنە ئەبینێ جیاواز بێ لەوە چێ بەردەکە کەواتە بەلەمێکی بچکۆلەی دروست کردووە و لەژێر
بەردەستپێکەیە دایناوە. Just then, there was the sudden loud crash of a cannon. گویان لە چیە بێ؟ گویان لە گرمە و دەنێکی زۆر بە قوتی کانونە بێ. کانون واتە ئەو تۆپانی کە ئەتەقێنرێ. They have started to fight, I cried. دەستیان کرد بە شەڕکردن. ئەمە کۆتایی ئیپسۆدی 5 بە هیوای سوود بۆ هەموو لایەکتان و کاتێکی خۆش خواتان لەگەڵ.